سڵاوتان لێبێت و ئەم کاتتان باش بینەرانی شارپرێس. بەهۆی بەرزبوونەوەی ڕێژەی تووشبووان بە ڤایرۆسی کۆرۆنا لە کوردستان، لیژنەی باڵای ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا چەند بڕیارێکی نوێی دەرکرد. لە دوا بڕیاری لیژنەکە داخستنی سەرجەم شوێنە ئاینیەکان لە کوردستان وەک مزگەوت و تەکیە و خانەقا و کڵێسا و شوێنە ئاینیەکانی دیکە. ئەم بڕیارەی لیژنەی باڵای ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا کاردانەوەی خۆی زۆری بەدوای خۆیدا هێنا. هاوڵاتیان پێیان وایە ئەمە هەوڵێکە بۆ داخستنی مزگەوتەکان لە مانگی پیرۆزی ڕەمەزاندا و هەروەها ئەم بڕیارە کە دراوە ناڕەزایەتی زۆری لێکەوتە لەلایەن هاوڵاتیانەوە و ئەمڕۆش سنووری پارێزگای هەڵەبجە مامۆستایانی ئاینی ڕاگەیاندراوێکیان بڵاو کردەوە. لە ڕاگەیاندراوەکەدا ئاماژە بەوە کراوە کە ئەمڕۆ نوێژی هەینی ئەنجام نادرێت و دەرگای مزگەوتەکان بە داخراوی دەمێنێتەوە و دوێنێ مامۆستایانی ئاینی کۆبوونەوەیەکیان کرد. لە کۆبوونەوەکەدا ئاماژە بەوە دراوە کە لە ڕاگەیاندراوەکە باس ئەکرێت، ئاماژە بەوە دراوە کە ساڵانە لەم ساڵانە پێش مانگی هاتنی مانگی پیرۆزی ڕەمەزان کۆبوونەوە دەکەن وەک ئامادەکاریەک بۆ مانگی پیرۆزی ڕەمەزان. بۆ لە دانیشتنەکەدا بڕیاردرا کە مزگەوتەکان دانەخرێت و بەپێی ڕێنمایە تەندروستیەکان نوێژی جەماعەت و عیبادەتەکان ئەنجام بدرێت و هاوڵاتی مامۆستایانی ئاینیش داوا دەکەن کە هاوڵاتیان بە پێی ڕێنمایە تەندروستیەکان عیبادەت و نوێژی خۆیان ئەنجام بدەن. و هەروەها لە ڕاگەیاندراوەکەدا هاتووە کە بڕیار بوو لە ئەمڕۆ باس بکرێت کە لە هەفتەی ڕابردوو ئامادەکاری بکرێن بۆ نوێژە بارانە، بەڵام لەگەڵ ئەوەی کە مزگەوتەکان داخراوە نوێژ ئەنجام نادرێت، نوێژە بارانەش ئەنجام نادرێت. و هەروەها ئەمە لە کاتێکدایە کە شەوی ڕابردوو لە کاتژمێر 2 بۆ 3 شەو لیژنەی باڵا ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا مزگەوتەکانی پارێزگای هەڵەبجە قفڵ و کلیل لێدراوە و ئەمەش ناڕەزایەتی مامۆستایانی ئاینی لێکەوتوتەوە کە کلیلەکەش لای مامۆستایانی ئاینی نییە و لەلایەن لیژنەکەیە. ئەمەش یەکێکە لەو مزگەوتانەی کە قفڵ و کلیلی لێدراوە و هاوڵاتیان کە نوێژی هەینی ئەنجام نادرێت و دەرگاکە بە داخراوی قفڵیان لێداوە. و هەروەها لە سنووری پارێزگای هەڵەبجە بە نزیکەیی 205 بۆ 210 مزگەوت هەیە لە سنووری پارێزگای هەڵەبجە و ژمارەی ئەو مزگەوتانەی کە وتاری ئاینی ئەنجا تێدا دەکرێت نزیکەی 60 بۆ 70 مزگەوت دەبێت. ئەمەش دیمەنی یەکێک لەو مزگەوتانەیە کە قفڵ و کلیل لێدراوە و نوێژی هەینی تێدا ئەنجام نادرێت.